کاک دکتۆر دووبارە بەخێر بێی. زۆر سپاس دەکەین تۆ جان. دکتۆر گیان دەمانەوێت ئەوڕۆ لە بواری پسپۆڕیەکەت جەنابت ئەوەی دەیبینین کە با بڵێین جگە لە جەنابت کە دەیبینی ڕۆژانە دێنە لات ئەو نەخۆشانە ئەمەش کە جێبیستی دەبین کێشەی پرۆستات زۆر جار هەیە بە هەڵە خەڵک تێگەیشتە پرۆستات دەمەوێتن ئەگەر چەند خولەکێک لەسەر ئەو بابەتە ڕاوەستین و باسی بکەین و پێناسەچیمان لەوە بکەین و ئایا پرۆستات نەخۆشیە یانیش بەشەکە لە پێکهاتەکی کۆئەندامی زاوزێی نێرینە؟ پرۆستات خۆی هەموو پیاوێک یعنی هەموو نێرینەیەک پرۆستاتی هەیە لە کاتی ناو سکی داکمان کە دروست دەبینەوە پرۆستاتە دەست پێ دەکاتن دروست دەبیتن بە شێوازێکی بچووک دەمینێتەوە تاوەکو دەگاتە حەدی بلوغ لەو کاتە دەست بە گەشە دەکاتن لەگەر بالغ بوون و دەگاتە حەجمی بەقەد گوێزێک دەبێتن لە دەوروبەری 18 گرام تاوەکو 22 24 گرام لەو حەجمە دەمینێتەوە ئەوە حەجمی پرۆستاتە سەبارەت بە پێناسەی پرۆستات پرۆستات غودەکی پیاوان هەیە تەنها لە پیاوان هەیە و دەکەویتە ژێر میزەڵدان و بۆڕی میز بە ناویدا دەڕواتن غودەی یاخود ڕژێنی پرۆستات فەرمان و ئەرکی ئەوەیە کە کاتێک تۆ لە هێلکەگونەکانەوە دێتن خواردنی بۆ حازر دەکاتن بۆی بە زیندووی بمینێتەوە تاوەکو پیتان ڕوودەداتن دەگات هێلکەی ئافرەت و منداڵ دروست دەبیتن ئەوە ئەرکی سەرەکی غودەی پرۆستاتە. ئەوە پرۆستات شوێنەکەی دەکەوێتە خوارووی میزڵدان، ڕژێنەکە کە هەروەکو ڕژێنەکانی تر لە پێکهاتەی لەشدا هەیە. فرمانەکەشمان زانی کە ماددەیەک دروست دەکاتن بۆ هێشتنەوەی ئەو تۆوەی کە دروست دەکرێتن تا تۆوەکە بە بڵێن بە زیندووی بمهێڵێتەوە و تا دەگەوێتە شوێنی مەبەستی خۆی. دکتۆر کێشەکانی کە تووشی پرۆستات دەبێتن ئەو کێشانەی کە زۆر جار دووبارە دەبێتەوە ئەمە لەوانەیە لە سەتاییترین شتۆ دەست پێ بکەین هەتا کە خوا نەخواستە زۆر جار دەبێتە شێرپەنجەی پرۆستات دەمەوێتن باسی یەک بەیەک ئەو نەخۆشیانە بکەین کە دەکرێتن تووشی پرۆستات بیتن و خۆپارێزی چ بکرێتن لە بۆ ئەو بابەتە. بەڵێ سەبارەت بە کێشەکانی پرۆستات گوتمان لەو کاتەیەوە کە دەست بە گەشە دەکاتن لە کاتی بلوغ بوون یاخود لەو کاتەیەوە کە پرۆستات دەست پێ دەکاتن و گەورە دەبیتن لە زۆربەی بیدایەتی تەمەنی گەنجی و تاوەکو ینی تەمەنی چل ساڵەکان کێشەکانی پرۆستات کەمن تەنها ئەگەر التهاباتی پرۆستات یاخود هەوکردنی پرۆستات ڕوو بداتن لەو کاتە ئەو نەخۆشانە دەبین کە تەمەنیان خواری و چل ساڵە بە هەوکردنی پرۆستاتەوە دێن ئەوە یەک لەو کێشە باوانەیە کە تووشی پرۆستات دەبیتن کێشەیش ترمان هەیە گەورەبوونی پرۆستاتە کە لە سەروی تەمەنی چل ساڵیەوە دەست پێ دەکاتن تاوەکو کۆتایی تەمەن سەبر سەبر گەورە دەبیتن و کێشە لە بۆ پیاوەکان دروست دەکاتن بابەتێشترمان هەیە سەبارەت بە پرۆستات سەرەتانی پرۆستاتە یاخود شێرپەنجەی پرۆستاتە ئەو زۆر کە ئەوەیان باویەکەی وانە بەڵام نەخۆش زاروێ درەنگ بە دکتۆر ڕادەگاتن. ئەوە هۆکارە ئەوە سەرەکیەکەیە. خراپەکەی ئەگەر نا بیدایەت زوو نەخۆش بەخۆی ڕابگاتن چارەسەری و زوو ئاسانە. تەشخیس بکرێتن چارەسەرەکەی ئەوکات ئاسانە بە هەڵگرتنی غودەکە و پرۆستاتەکەی نەخۆشیەکە کۆتایی دێ ڕاستە. بەڵام ئەگەر نەخۆشەکە خۆی تاخیر کرد و درەنگ بەخۆی کەت و ئیهمالی کرد و گەیشتە حەدی ئەوەی ئەو شێرپەنجەیە بڵاو بۆوە چ لە دەوروبەری خۆی چ لە بۆ ئێسکەکان ئەو کات زەحمەتە چارەسەریشی بکەی و هەڵیشیگری ناتوانی بنەبڕی کەی. باشە دکتۆر دەتوانین بڵێین لە کێشەکانی پرۆستات لە دوای تەمەنی چل ساڵیەوە مەترسیەکانی زیاترە لە تەمەنی کە کەسێکی گەنج؟ کەسی گەنج تەنها هەوکردنی پرۆستاتی تێدا ڕوودەداتن. یانی زەحمەتە لە کەسێکی خواروی چل ساڵ ببینی پرۆستات گەورە بووبیتن کێشەی میزکردن و ئەو شتانەی لە بۆ دروست بکاتن بەڵام ئەوەشە ینی کە التهابی پرۆستات ڕوویدا لە گەنج زەڕۆڕە زوو دەستنیشان بکرێت و چارەسەر بکرێتن چونکە هەر کاتێک تاخیر بوو لە دەستنیشانکردنەکەی و لە چارەسەرەکەی ئەو کات لە التهابی پرۆستاتی ینی لەناکاوە دەبیتە ئیلتیهابەکی پرۆستاتی درێژخایەن کە بۆ ئیلتیهابی پرۆستاتی درێژخایەن ئەو کات چارەسەرەکەی زۆر زەحمەتە ماندیبوونێکی زۆری دەوێت هەم لە نەخۆشەکە هەم لە دکتۆرەکە و فترەیەکی زۆر دەبی دەرمان وەگرێتن و چەندان ڕێگای چارەسەر بەکاربێنترن تاکو لەو چێش لەو کێشەیە کۆتایی دێ بە ئیهمالکردنی ئەو حاڵەتە زۆر جار نەخۆشەکە ژیانی تەواو تێک دەچی ئیزعاج دەبی لە بەرەو ئیلتیهابەکە هەر دووبارە دەبتەوە کۆتایی نایەتن باشە دکتۆر جگە لە لە جیاوازی تەمەن. با بڵێین لە تەمەنی خوار چل ساڵی و سەروی چل ساڵی دوو شتی زۆر با بڵێین تامرێن لێک جیاوازن لەوانەیە مەترسیەکانیان کەمتر بێتن لە لەو تەمەنە و لەگەڵ تەمەنی سەروی چل ساڵی چ هۆکارێکی تر هەیە کە جگە لەوانی کەەوە تەمەن کاریگەری لەسە هەیە چ هۆکارێکی تر هەیە بۆ منە وەکو بۆ ماوەیی یان با بڵێین چ هۆکارێک هەیە کە خەڵک با بڵێن لەوانەیە زۆر تەرکیز نەکاتە سەری و دەبێتە سەبەبێک لە سەبەبەکانی پرۆستات و نەخۆشیەکانی چونکە ئەو پرسیارە دەکەم زۆر جار بۆ ماوەی دەبینین لە ناو باڵین لە ناو خێزان لە بۆ خێزان دەگۆڕێتن لە خێزانێک لەوانەیە زۆر ئەو دیاردەیە زۆر مەسەمان لەوە نییە هەموو ساڵی ئەو دیاردە ڕووبدات و دووبارە بتەوە بەس لەوانەیە لە ماوەی دە ساڵ بەلایەنی کەم دوو لەوە سێ کەسیان ئەو دیاردەی لێ دووبارە بووبیتەوە ئەو نەخۆشیە و لەوانەیە بە هیمالکردنی خۆی و بە درەنگ دەستنیشانکردنی ئەو نەخۆشیش گەیشتە و ئاستی کە تووشی سەرەتانی پرۆستات بووبیتن دەمەوێت ئەو ڕوون بکەینەوە کاریگەری بۆ ماوەی دەبی لەسەر نەخۆشیەکانی پرۆستات. بۆماوی کاریگەرێکی گرنگی هەیە لەسەر پرۆستات بە تایبەتی شێرپەنجەی پرۆستات نەک نەخۆشیەکانی تری پرۆستات چونکە وەک وتمان هەوکردنی پرۆستات ئەوە شتێکە لە تەمەنی گەنجیەوە تاوەکو دەتوانین کۆتایی بڵێین تەمەن ڕوو شێوەیەکی گشتیە دەداتن لە زۆربەی خەڵک هەموو پیاوەکان ئاساییە. توش دەبن سەبارەت بە هەوکردنی پرۆستات وایە. سەبارەت بە شێرپەنجەی پرۆستات زۆر زۆر گرنگە ئەگەر یەک لە باوان یان لە خزم و کەسە نزیکەکانی خۆیانی بە تایبەتی دەرەجە یەک تووشی شێرپەنجەی پرۆستات بی ئەوە معەڕەزە لە بۆی ئەویش توش بیتن لۆیە گەر یەکێک مەسەلەن کەسێک دیتی بابی توش شێرپەنجەی پرۆستات بووە یان کەسە نزیکەکانی خۆی ئەوە گرنگی گواستنەوەی ئەو شێرپەنجەیە دەبی زوو بەخۆی ینی ئاگاداری خۆی بیتن زوو لە تەمەنێکی 45 ساڵی و 50 ساڵیەوە دەست بە متابعی خۆی بکا ساڵانە فەحسی هۆرمۆنی پرۆستات بکاتن بۆی ئاگادار بێ گەر بەرز بۆ زوو فریای خۆی بکەویتن و متابعەی پرۆستاتەکەی بکاتن چ بە سۆنەر چ بە هۆرمۆنەکان تاوەکو بزانی هیچ کێشەی هەیە یان نا و گەر خوا نەکات تووشی شێرپەنجەکە بوو زوو دەستنیشان بکرێ و زوو چارەسەر بکرێت چارەسەرکردنی ئاسان بەڵێ لە کاتێک کە باوکەکە توش بوو کوڕەکانیان کوڕەکان هەمووی لە تەمەنی 45 و تا 50 ئەو حەسەب وەکو دەرێ ڕێنمایی کۆمەڵی پزیشکانی ئەمریکی و یان ئەوروپی وا قرار دەدەن کە تو لەو تەمەنی 45 و 50ەوە دەست پێ بکەیت فەحسەکان ساڵانە دووبارە بکەیەوە بۆ ئەوەی ئەگەر تووشی کێشەیەک بووی زوو چارەسەر بکرێتن و نەگاتە حەدی ئەوەی چارەسەرەکەی زەحمەت بێت. دکتۆر یانی ناتوانین بڵێین بۆ نمونە ئەو شتە بکرێ یانیش ئەو شتە نەکرێ لە بۆ ئەوەی کە وەکو وەکو خۆپارێزی بیتن تاکە تاکە شت کە لەبەر دەستمان ئەوەیە کە لە دوای تەمەنەکەوە کە سەروی سی پێ ساڵ و چل ساڵی ئەوەیە کە بە فەحسکردن و بە بڵێن تاقیگەکان ئەمە هەندێک تا هەندێک فەحسی پزیشکی هەیە بیکەین لەوەی کە وەکو بزانین ئایا وەکو کەسێکی ئاسایی یانیش کێشەی پرۆستاتەکەت هەیە تەنها ئەومان لەبەر دەست بەڵێ بەڵێ سەبارەت بە شێرپەنجەی پرۆستات ئێمە نابێ ینی زۆر خەڵک مشەوەش بێت لە خوارەوەی تەمەنی شێ ساڵیەوە تاک تاکە حاڵەت دەبینین زۆربەی حاڵەتەکانی شێرپەنجەی پرۆستات لە سەروی شێ ساڵیەوە دێتن و تا تەمەن گەورەتر بێت تا چانسی هەبوونی شێرپەنجەی پرۆستات زیاتر دەبێتن بۆیە لە تەمەنی چل ساڵی تاوەکو شێ ساڵی ئەوانەی کە لە عائیلیان ئەو نەخۆشی هەیە باشتر ئەوان چاودێری خۆیان بکەن نەک بە شێوەیەکی عام هەموو پیاوێک کە تەمەنی 45 گەیشتە 50 زیاتر بەڵێ هەموو پیاوێک کە تەمەنی گەیشتە 45 تاوەکو 50 ساڵی زەڕورە ینی ساڵانە متابعی پرۆستاتی خۆی بکات چوەکو گوتمان بە پزیشکی پسپۆر لەو بابەتە بیبینی هۆرمۆنی پرۆستاتەکەی فەحس کاتن و لەگەڵیشی سۆنەرێکی پرۆستات بکا بۆ ئەوەی بزانی حەجمی پرۆستاتەکەی چەندە ئەگەر بەرەو گەورە بوون چ بۆی زوو چارەسەر بکرێتن تاوەکو کێشەی بۆ دروست نەکات و تووشی نەشتەرگەری نەبێتن. زۆر باشە دکتۆر ئەوەش هەواڵاکی باش دەبیت لە بۆ نەخۆشان ینی کە لە سەروی چل ساڵی لە چل لە بۆ شێست تایم بڵێ مەترسیەکانی زۆر کەمترە لەوەی کە خوا نەخواستە ببێتە سەرەتان بێتە کانسەر لە بۆ نەخۆشەکە. ئەوەی کە هەیە لە سەروی شەست ساڵەوەی زۆربەی جار ڕوودەداتن دەبێتە سەبەبی توشبوونی شێرپەنجە. ئەوەش هەر لە هەموو پیاوێک نا هەر لە هەشت پیاو پیاوێک احتیمالی هەیە تووشی ئەو حاڵەتە ڕێژەشی بێتن. زۆر زۆریش نییە. بەڵێ بەڵام ڕێژەی یعنی شێرپەنجەی پرۆستاتیش یان خود جۆرەکانی شێرپەنجەی پرۆستات دەرەجاتی هەیە یاخود بێگومان مەراحیلی هەیە هەمویان وەکو یەک تووڕە نینە هەمویان وەکو یەک زوو بڵاو نابنەوە هەمویان وەکو یەک کاریگەر لەسەر ژیانی نەخۆشەکەی نابیتن هەمان ئەوانەی لە تەمەنی زۆر زۆر گەورە ڕوو دەداتن. نەخۆشەکە لەوانەیە بە کێشەی شتکەوە بە کێشەی دڵ یان بە کێشەی مێشک یان بە کێشەی هەر نەخۆشیێکی درێژخایەن کەیتی وەفات بکاتن نەک بە شێرپەنجەی پرۆستاتەکەی بەڵام ئەوە وامان لێ ناکاتن ئەتوو ئەو حاڵەتە ئیهمال بکەی چونکە هەموو حاڵەتەکان وەکو ئەوە نییە ئمە دەرەجاتمان هەیە بۆ ئەوە تا لە یەک تاوەکو دەکە دادەنرێتن دائیمەن لە سەروی پێنج و شەشەوە گرنگی پێدەدرێتن و تاوەکو ئەو دەرەجەیە بەرزتر بێ هەفت و هەشت زەحمەتتر دەبێ و نەخۆشیەکە توندتر دەبێت. زۆر باشە دکتۆر ئەو نەخۆشیە خەڵک خەڵکەکی ئاسایی لە ماڵەوە بەبێ هیچ فەحسکردنێک باشە نیشانەی زۆر باو دووبارە بووە لە بۆ ئەو نەخۆشیانە لە بۆ ئەو نەخۆشی نیشانەکانی چین؟ بەڵێ ئێمە گەر بین باسی کێشەکانی پرۆستات بکەین نیشانەکان بە گوێرەی تەمەن دەگۆڕێتن بە گوێرەی نەخۆشیەکە دەگۆڕێتن سەبارەت بە هەوکردنی پرۆستات نیشانەکەی وا دەبیتن نەخۆشەکە ئازاری دەبیتن لە ژێرەوەی خوارەوەی زچی میزی بە زەحمەت دەکاتن زوو زوو میز دەکاتن بەردەوام ژان و عارەقەکردن و ئەوە کاتێک التیابەکە بە قوت دەبی شەوان عارەقە دەکاتن و ئازاری دەبیتن لە کۆتایی میزکردن یان لە کاتی میزکردن یان لە کاتی ڕەحەت بوون ئازاری لە بۆ دروست دەبیتنەوە لە بۆ ئەو تەمەنانەیە کە وتمان سەروی بالغبوون و 20 ساڵیەوە تاوەکو کۆتایی تەمەن کە التیابی پرۆستات ڕوودەداتن کێشەی گەورەبوونی پرۆستات نیشانەکانی نزیکە لەوە چەند نیشانەیەکمان هەیە لەوە زوو زوو میز دەکاتن، بە زەحمەت میز دەکاتن، حەز دەکات میزەکەی تەواو بەتاڵ نابیتن، شەوان زوو هەردەستەوە، میز زۆر هەڵی دەستێنتەوە، ئەوە چەند نیشانەکە کە لەگە گەورەبوونی پرۆستات دەست پێ دەکاتن و نەخۆشەکان هەستی پێ دەکەن. ئەوە سەبارەت بە کێشەی گەورەبوونی پرۆستاتە. ئەوەی کە کێشەیە و زۆر جێی سەرنجە شێرپەنجەی پرۆستات نیشانەکانی لەوانە جیا نییە. لەبەرئەوە یانی ئەو نیشانانە کە لە تەمەنی گەورەوە ڕوویدا زەڕوڕە زوو دکتۆر دەستنیشانی بکاتن و چارەسەری لە بۆ دابنێتن. یانی هەمان نیشانەیە بەڵام تەمەنەکە بەڵام تەمەنەکە کاریگەری گەورە دەبینیتن لە دەستنیشانکردنی ئەو حاڵەتە بۆیە نیشانەکچی تایبەتت نییە بە شێرپەنجەی پرۆستات ئیلا ئەگەر شێرپەنجەکە زۆر زۆر پێشکەوتوو بیتن بڵاو ببێتەوە گەیش بێتە دەوروبەری ئەو کات قاز ئەستوربوون ڕووداتن یاخود گەیش بێتە ئێسکەکانی پشت ئەو کات ئازاری ئێسکەکانی پشت ڕوودەداتن یاخود شکانی ئەو فقراتانە ڕوودەداتن ئەوەش زۆر زۆر مەرحەلەکی تەواو پێشکەوتووە چارەسەری ئەو کات زۆر زۆر زەحمەت دەبێت. لە یەک لەوانی کە لە کۆتا مەرحەلەکان. کۆ advanced بەڵێ بەرەو پێش چووە نەخۆشیەکە و چارەسەری زەحمەتتر دەبێتن ئەو کات هەتا پرۆستاتەکەش ئەو کات جارێ ناتوانانی هەڵیگری لە بەرۆی دەوروبەری هەر هەمووی تووشی ئەو نەخۆشیە بووە. و گواستراوەتەوە لە بۆ شوێنەکانی تر ئەوەش لە حاڵەتێکە ئەگەر ئەو نیشانانە هەبوون لە تەمەنی سەروو شێست سالیەوە نەخۆشەکە ئیهمالی کرد زوو سەردانی پزیشکی پسپۆڕی نەکرد و دەستنیشانی حاڵەتەکەی نەکرا چونکە ئەو کات ئەگەر گەورە بوون بی ئاسانە چارەسەرەکەی ئەگەر التهاب بی ئەویش ئاسانە چارەسەرەکەی ئەگەر شێرپەنجەش بی کە زوو سەردانی پزیشکی پسپۆڕی کرد و دەستنیشان کرا ئەویش چارەسەرەکەی ئەگەر لە بیدایەتەکانی بوو ئاسانە بەڵام ئەگەر پێشکەوتوو بوو ئەو کات زەحمەتە هەم نەخۆشەکە کێشەی زۆر دەبی هەم دکتۆرەکەش ناتوانێت کۆنترۆڵی حاڵەتەکەی بکات سەتا سەد. دکتۆر کەسێکی ئاسایی شەوان لە خەودا چەند جار هەستانەوەی لە بۆ با بڵێین میزکردن ئاساییە بە بەراو لەگەڵ کەسێکی کە لەوانەیە هەوکردنێک لە پرۆستاتی هەبێت. بەڵێ سەبارەت بە هەڵستانەوەی شەوان لە بۆ میزکردن عادەتەن کە ئەوەی تەبیعیە و لە طب بە نۆرمەڵ دادەنرێ یاخود بە تەبیعی دادەنرێ ئەو پەڕی یەک جار هەڵستیەوە شەوان لە هەندێک حاڵەتێک کە ڕۆژێک ئاوش لە مەنی زۆر خواردەوە یاخود ئەو میوانی خوارد ئاوی زۆر تێدا بوو یاخود چاو قاوەی زۆر خواردەوە شەوەکەی تا دوو جاریش هەڵستێتەوە مەقبولە بەڵام ئەوە دووبارە نەبێتەوە ینی لە ماوەی هەفتەیەەکە ئاستا هەموو شەو لە حاڵەتێک نەخێر نابێت دووبارە بێتەوە شەوانە جارێک خاستن ئەو شەوانەی درێژن و شەوی زستان لە بەرەوەی درێژە و ئاو کەمتر تووشی عرەقەکردن دەبی و کەمتر ئاوت لێ دەڕاتن احتیممالی هەڵستانەوەی هەیە شەوان بەڵام شەوی هاوین کەمتر هەردەستیەوە نەخۆشی کاتێک دەست پێ دەکاتن ئەو نەخۆشە شەوانە دووجار یان سێجار یان چارجار یان نفرێ هەمانە دێتن شش جار هەشت جار دەجار تاوەکو نەخۆشە بۆ هەشدە جار شەوانە هەڵستایتەوە بۆ میزکردن ینی هەر چۆ میزی کردی و هاتەوە دەوی بخەویتەوە دیسان میزەکە بۆی دێنتەوە ئەو کات ئەوە درێن نیشانە کە ئاگادارکەرەوەیە کە تەواو حاڵەتەکەی زوو پێویستە چارەسەر بکاتن و سەردانی پزیشکی تایبەتی خۆی بکات لەو بارەی. دکتۆر لە دوای دەستنیشانکردنی نەخۆشیەکە دەمەوێت بزانین کە چارەسەر لە بۆ هەوکردنی پرۆستات. سەرەتاییترین چارەسەرمان چ دەبێتن لە لای کە نەخۆش دێ سەردانی جەنابتان دەکات؟ بەڵێ زەڕوڕەوە گوتمان کە نیشانەکان دەستی پێکرد و نەخۆش سەردانی دکتۆری کرد چارەسەری سەرەتایی ئەوەیە کە نەخۆشەکە دێتن ئەگەر بتواندرێ زەرعی ئەو ئاوە بکرێتن ینی کاتێک نەخۆشەکە فاسی تۆی دەکاتن یان مەنی دەکاتن ئەوە سەتا سەتە ئەو کات دەزانین چ بەکتریایەکی تێدایە و سەتا سەد کامە دەرمان باشترین شێوە چارەسەری دەکاتن بەڵام ئەگەر ئەو شتە نەکرا و زەحمەتە لەوانەیە لە هەموو نەخۆشێک ئەو شتە بکەی ئەو کات زۆربەی ئەو دەرمانانە بەکاردێنی کە دەتوانی بە شێوەیەکی زۆر تەرکیزیان ناو پرۆستات کۆ بیتەوە و دەست بە چارەسەری ئەنتیبایەتیک دەکرێتن یانی دژە زیندێک کە ئەو التیابەکەی پرۆستات ئەگەر ئازاری هەبوو ئەو کات دەرمانی ئازارشکێن لەگەر بەکاردێتن و دەرمانی ئەوە دەدرێتن کە بۆڕی میز فراوان بکرێتن و زەختی ئەو پرۆستاتەی لەسەر دەرکەی میزەڵدان لابچیتن و بە ئاسانی میزەکە بەتاڵ ببیتن و دووبارە بوونەوەی التیابەکە کەمتر بیتەوە و زووتر چارەسەر بکرێتن التیابەکە. سەبارەت بە ئیلتیابی پرۆستات ئەو نییە دوو ڕۆژ سێ ڕۆژ دەرمانەکە بخواتن و چارەسەر ببیتن ئیلتیابی پرۆستات کە ڕوویدا چارەسەری کاتێکی باشی دەوێتن بۆی تەواو کۆتایی بێ بنە بڕ بیتن ئەگەر نا ئەو نەخۆشە بە ڕێکی یان بە تەواوی دەرمانەکانی بەکارنینە دەگاتە ئەگەری دووبارە بوونەوەی دەگەری دووبارە بوونەوەی هەیە و لەوانەشە تووشی ئیلتیهابی پرۆستاتی درێژخایەن بێ ئەو کات کە گوتمان چارەسەری زەحمەتە و نەخۆشەکەش زۆر ینی کێشەی درێبی لە دەستیەوە ئازار دەچێشی بەدەست ئەو ئیلتیهابەوە و بنەبڕکردنی زۆر جار تاو کۆتاییەکەی زەحمەتە بۆیە کۆرسی عادەتەن التهاباتی پرۆستات ئەمە نزیکەی دوو هەفتە تاوەکو چوار هەفتە دەدەینە نەخۆش لەژێر چاودێری دکتۆر و متابای حاڵەتەکەی دەکرێتەوە هەیە هۆرمۆنی پرۆستاتی زۆر زۆر بەرز بوویتەوە لەگەر ئەو التهابە ئەو کات دێتە خوارێ متابعی دەکەی هەیە پرۆستاتەکەی گەورە بووە کات دەستنیشانی دەکەین بە سۆنەر کە بچوک بوویتەوە هەیە پاشە میزی زۆر بە لەوەری پرۆساتەکە دەرکەی میزڵدانی گرتیە کاتێک ئەو دەرمانانەمان دایە کە ملی میزڵدانمان خاوێن خاو کردەوە پرۆستاتەکە بچوک دەبتەوە و ئەو پاشە میزە ئەو میزمانەوە کۆتایی پێدێتن و کەمتر التیابەکە دووبارە دەبتەوە لە مستەقبل. باشە دکتۆر یانی لە بۆ هەوکردنی پرۆستات تایم بڵێ سێ چارەسەرمان پێویست دەبێت وەکو ئەنتیبایۆتیکەک لەگەڵ ئازار شکێنەک و و فراوانکردنی بۆڕی میزەکە لە بۆی کە بڵێن ئەوەش لەوانەیە بتە هۆکارێک لەوەی کە کەمکردنەوەی ئازارە پرۆستات کونیلەکانی پرۆستات لە شێوازی ئیسراحەتدا دەبن تاوەکو ئەو ئیفرازات و ئەو ڕژێنەی هەیە لە پرۆستات بە جوانی و بە تەواوی بێتە دەری. کاتی چارەسەرکردنەکەش لە بۆ هەوکردنی پرۆستات دوو هەفتە لۆ چار هەفتە باس بەڵێ. باشە یعنی بۆ نمونە ئەگەر نەخۆش پێویست نەبیتن بە بە خواردنی ئەو چارەسەری کە لە بۆی دانرایە لە بۆ ئەو ماوەی کە بە دیاری کراوی ئەگەری دووبارە بوونەوەی هەیە ئەگەری وەی هەیە کە تووشی هەوکردنەکەی زیاتر بێتن درێژخایەن بێ زیاتر. دکتۆر هەوکردنی پرۆستات چارەسەرەکەی باسمان کرد بینە سەر گەورەبوونی پرۆستات چارەسەر لە بۆ گەورەبوونی پرۆستات هەمان هەمان چارەسەر لە بۆ هەوکردنی پرۆستات یانیش جیاواز نەخێر سەبارەت بە گەورەبوونی پرۆستات گوتمان زیاتر لە سەروی تەمەنی 40 ساڵیەوە ڕوو دەداتن و هەیە خەڵک هەیە زووتر توش دەبێ هەیە تاوەکو تەمەنی گەورە شەر توش نابێ زۆربەی حاڵەتەکان دیار نییە بۆ ئەوە گەورە دەبێ بەڵام هەندێک نەخۆشی پێوە دەرێ پەیوەندی پێوە هەیە بوونی شەکرە بوونی شەکرەی زۆر لە خوێن بوونی التیاباتی بەردەوام بوون کێشەکانی بۆڕی میز و میزەڵدان و ئەو بابەتانە ڕێخۆشکرد دەبی بۆ ئەو بابەتە گەورەبوونی پرۆستات چارەسەرەکەی لەگەڵ ئەوە دەبێتن ئەگەر التهابی لەگەردا بچکە جاروێ گەورەبوون و التهاب پێکەوەیە هەمان شت دەرمانی التهاباتی بۆ بەکار دێتن ئەوش بۆ ماوەیەکی دیاریکراوە گوتمان دوو هەفتە تاوەکو سێ هەفتە تاوەکو چوار هەفتە حەسەب هەبوونی هەوکردنەکە ئەوەی تر ئەو دەرمانانە دەدرێت کە حەجمی پرۆستاتەکە گەر گەورە بوو بوو بچوک دەکرێتەوە بەڵام دەرمانەکان ئەوە نییە بە چەند ڕۆژێک دەرمانەکە بخۆی کاتێکی باشی دەوێت چەندان مانجی دەوێت یاخود جارە پێویست دەکات بە ساڵ نەخۆشەکە لەسەر بەردەوام بێ بۆ ئەو پرۆستاتی گەورە بۆ کێشەی بۆ نەخۆشەکە دروست کردی و ئەو هەموو نیشانانەی توش کردی سەبر سەبر بچوک بێتەوە ئەوە سەبارەت بە حاڵەتی دوم هەمانە حەجمی پرۆساتەکە گەورە نیە تەنها دەرکەی میزەڵدانەکە تەسک بوویتەوە و میزەکە بە زەحمەت دێ ئەو کات ئەو دەرمانانە دەدەین کە دەرگەی میزەڵدان فراوان دەکەن و بۆڕی پرۆستات و بۆڕی میزەڵدان فراوان دەکەن تاوەکو میزەکە بە ئیسراحەت بێتن نەخۆشەکە میزەکەی تەواو بەتاڵ بیتن ئەوانەی مشکلەی زۆ زۆ میزکردنیان هەیە لەگەر گەورەبوونی پرۆستات ئەو کات چارەسەری زیاترمان دەوێت لەسەر ئەو حاڵەتە ئەو دەرمانانە دەدەین کە میزەڵدان خاو دەکەنەوە و نەخۆشەکە پێویستی بە زوو زوو سەر ئاو کردن و چ میزکردن نابێتن. زۆر باشە بەڵێ. دکتۆر یانی تاین بڵێین جگە لە تەمەن ئەو هۆکارانی کە کاریگەری لەسەر گەورەبوونی پرۆستات دەبیتن ئەو نەخۆشی درێژخایەنانە دەبیتن بۆ نمونە وەکو شەکرە و با بڵێن پەستانی خوێن و پەستانی خوێن پەیوەندێکی پێوە نییە بەڵام جاروێ ئەو دەرمانانێک کە لە بۆ پەستانی خوێن بەکاردێ هەندێک مەشاکیلی میزکردنمان بۆ ڕوودەداتن ئەوانەیە کە مەسەلەن ئەو دەرمانانێک کە بەکاردێتن میز زۆر دروست بکاتن تاوەکو زەختی نەخۆشەکە بێتە خوارێ ئەو کات ئەوانەی کێشەی پرۆستاتیان هەیە زیاتر ئیزعاج دەبن کە زوو زوو میز بکەن یاخود ئەوە سەبارەت بە زەختە سەبارەت بە شەکر ئەو دەرمانە نوێیانەی شەکرە کە ئێستا ئەو چەند ساڵەی دوایی پەیدا بووینە هەندێکیان لە ڕێی گورچیلەکانەوە شەکرەکە دەکەنە دەرەوە ئەوانش میزێکی زۆر دروست دەکاتن زۆربەی ئەوانەی نەخۆشی پرۆستاتیان هەیە کێشەیان بۆ دروست دەبیتن لەگەر ئەو دەرمانانە کە وای لێ دێتن زوو زوو میز بکەن لەبەرەوەی زۆربەی ئەو شەکرەی لە جسم کۆبۆتەوە ئەو دەرمانە وا دەکاتن لە ڕێی گورچیلەوە لە ڕێی میزکردنەوە شەکرەکە فرێ بداتە دەرێ ئەو کات نەخۆشەکە بەدەست زوو زوو میزکردنەوە بێزار دەبێت. باشە دکتۆر بچینە چارەسەری توانین بڵێن کۆتا ئاستی ئەو نەخۆشیە کە نەخۆش هەموو ئەو ئاستانە بەجێ دەڵێتن هەوکردن و گەورەبوونی پرۆستات تووشی شێرپەنجەی پرۆستات دەبێتن چارەسەر لە بۆ شێرپەنجەی پرۆستات و ئاستەکانی هەریک لە ئاستەکانی شێرپەنجەی پرۆستات. بەڵێ وتمان چارەسەری گەورەبوونی پرۆستات زۆر بە دەرمان چارەسەر ناکرێت بە تەواوی لەبەری پرۆستاتەکە یان زۆر گەورە بووە یان کێشەی تری بۆ نەخۆش دروست کرد وەکو دروستبوونی بەرد لە ناو میزەڵدان یاخود دروستبوونی جیرفانە لە ناو میزەڵدان برۆ کاتێکی زۆر ئەو پرۆستاتە ماوەتەوە نەخۆشەکە چارەسەری نەکردیە و ئیهمال کرایە و خەلەلی تری بەدوا دروست بووە لەو حاڵەتە کە پرۆستاتەکە زۆر زۆر گەورە بوو و بە دەرمان چارەسەر نەکرا ناچاری چارەسەری پرۆستاتەکە بە شێوازی نەشتەرگەری بکرێ ئەو شێوازە نەشتەرگەری نوێیانێک کە ئێمە پەیڕەوی دەکەین و بەکاری دێنین ئەوەیە کە لە ڕێی کونی میزەوە پرۆستاتەکە بە لێزەر هەڵبگرین و بچوکی بکەینەوە بە تایبەتی ئەگەر بەردەکەی ناو میزەڵدان بچوک بوو یاکرد ئەو جیرفانانی میزەڵدان پێویستی بە چارەسەری نەشتەرگەری نەبوو بەڵام لە کاتێک کە بەردەکەی ناو میزەڵدان گەورە بووی پرۆستاتەکەش زۆر زۆر گەورە بووی بە لێزەر چارەسەر نەکرێ و لە ڕێی کونی میزەوە نەتوانی پرۆستاتەکە دەربکەی ئەو کات ناچاری بە شێوازی نەشتەرگەری کردنەوەی خوارەوەی زگ پرۆستاتەکە دەربهێندرێ و ئەو کێشانەی کە لەگەڵی بووە لە هەبوونی بەرد بەردەکە دەربێندرێت ناو میزەڵدان یاخود دەگەر جیرفانەی زۆر زۆر گەورە دروست بوو ئەوانیش چارەسەر بکرێت. باشە دکتۆر یانی دوو ئەگەر هەیە لە کاتی نەشتەرگەری لە بۆ چارەسەری گەورەبوونی پرۆستات دوو ڕێگەی یان هەیە زیاتر لابردنی بڵێین. ئا با بڵێین یان لابردنی بەشێک لە پرۆستات یان لابردنی بەڵێ. هەموو نا توانی ئەوە بڵێین؟ لابردنی زۆربەی زۆری پرۆستاتەکە ئەو کات لە ڕێگەی میزەوە دەکرێتن و تەواو تاوەکو کەپسولی یاخود ئەو چیفەی پرۆستاتەکەی ناوە دەچین پرۆستاتەکە هەڵدەگرین هەندێک حاڵەتی تایبەتمان هەیە تەنها لای خوارەوەی پرۆستات هەڵدەگرین پرۆستاتەکە هەموو هەڵناگرین بۆ ئەوانەی کە دەیانەوێ قەزفیان بمینێتن یاخود ئەوانەی بەتەمای منداڵن چونکە ئەوەش گرینگە بزانین نەخۆش ئەگەر لە تەمەنێکی زوو پرۆستاتی هەڵگیرا کێشەی زۆری بۆ دروست دەبی لە مەوزوعی منداڵ بوون لە مەوزوعی کێشەی جنسی کە دوای لە بۆی دروست دەکاتن بۆیە زۆر جار نەخۆشیە دێتن پەشیمانیان دکتۆرەکە پێ نەگوتو یاخود لەش بە شێوازێکی نازانستی چارەسەر کرایە لە تەمەنێکی زوو کە هێشتا ژیانی ئاسایی خۆی بەردەوامە پرۆستاتەکەی بە نەشتەرگەری بۆ هەرگیرایە ئەو کات چارەسەری و حاڵەتەی زەحمەتە ناتوانانی ئەو غەڵەتەی کە کرایە چای بکەیەوە. دکتۆر حەزم لێیە بەدەم پیاسەکردنەوە درێژە بە بابەتەکەمان بدەین. بەڵێ فەرموو. ئیشاڵا دوای ئەو ناوبڕەیە دێنەوە لات. کاک دکتۆر بینە سەر ئاستی ئەوەی نەخۆشیەکانی پرۆستات کە تووشی سەرەتان دەبێت تووشی شێرپەنجە دەبێت و چەند زۆری هەیە چارەسەر لە بۆ شێرپەنجەی پرۆستات چییە؟ بەڵێ وەک وتمان دوای ئەوەی دەستنیشان کرا کە ئەو نەخۆشە شێرپەنجەی پرۆستاتی هەیە گەر لە بیدایەتی بوو و حاڵەتەکەی زۆر زۆر بەسیت بوو و دەرەجەی شێرپەنجەکەی کەم بوو چۆن گوتمانەوە لە حاڵەتێک بە شێوەی histopathology دەرەجەکانی دیار دەکرێت ئەگەر زۆر زۆر خەفیف بوو ئەمە لە زۆربەی وڵاتە وەکوتمان ئەوروپی ئەمریکیەکانی شەمانە تەنها وا دەکەین نەخۆشەکە دکتۆرەکە متابعی دەکاتن و دکتۆری نەشتەرگەری میزەڕۆ حساب ینی پسپۆری پرۆستات لەگەر دکتۆری پسپۆری شێرپەنجە پاش ئەوەی وەکو دەرێ حاڵەتەکەی دەستنیشان دەکرێت کە زۆر بەسیتە و زۆر خەفیفە و مەشاکیلی لە بۆ دروست ناکاتن. ئەوکات تەنها ساڵانە متابعەی دەکەی ئەگەر حاڵەتەکەی بە خەفیفی ماوە مشکلی لە بۆ دروست نەکرد و کێشەی لە بۆ دروست نەکرد هەر تەنها متابعەی دەکەی بەڵام ئەگەر نەخۆشەکە زەحمەتتر بوو بە قوتتر بوو توندتر بوو ئەوکات زوو چار زووش دەستنیشان کرا بڕیار دەدرێ بە شێوازێکی ڕیشەیی پرۆساتەکە هەڵبگیرێ بۆی کۆتایی بەو نەخۆشیە بێتن بە شەرتێک ئەوە وتمان نەخۆشەکە زوو بە بێتن دەستنیشانی حاڵەتەکەی بکرێتن چارەسەر بکرێتن. بەڵام ئەگەر نەخۆشەکە هات و شێرپەنجەکە زۆر زۆر پێشکەوتوو بوو تەواو بڵاو بوو و بە کەلک عملیات نەهات ئەو کات ناچاری تۆ دەست بە دەرمان بکەی بۆی حاڵەتەکەی کۆنترۆل بکەی و تۆزێک نیشانەکانی کەم کەیەوە و ئەوەندەی تەمەنی مایە بەبێ ئازار بیژێنی محاولە بکەی زۆر خراپ نەبیتن زۆر بەرەو پێشتر نەچیتن لەو حەدەی کە دەستنیشان کرایە کۆنترۆلی کەی کە بە چارە کوتمان ئەو کات بکەڵک نەشتەرگەریش نەمایە. وا یانی دکتۆر ئەو ئاستەی باسی دەکەی کە لە کۆتا ئاستەکاندایە. لە کۆتا یانی بە ئاستەکاندایە ئەو کات نەشتەرگەریش بەڵێ. چارەسەر ناکرێت. بەڵێ لە کۆتا تاکە تاکە ئاستەکاندایە. ئامانج لە لە چارەسەرکردن و لە بڵێن دەرمان پێدان بەو نەخۆشە بەس ئەوەیە کە کۆنتڕۆڵی بکەین کەمکردنەوەی ئازار کەمکردنەوەی نیشانەکان تێیدا. نیشانەکانێتی کەمکردنەوەی هەیە ئەو کات کوتمان ئەشعەی لە بۆ بەکاردێنی لەسەر ئەو پرۆستاتێک کە کێشەی زۆری لە بۆ دروست دەکا هەیە دەرمانی دەدەینێ بە هۆرمۆنەوە کۆنترۆلی ینی بە دەرمانی هۆرمۆنات کۆنترۆلی پرۆستاتەکە بکرێتن باشە یاخود دەرمانی شێرپەنجەی لە بۆ بەکاردێتن بەڵام ئەوانە هەموو زیاتر دکتۆری پسپۆری شێرپەنجە قراری لەسەر دەداتن بە چ مەرحەلێک بە چ چار شێوازێک چارەسەر زۆر بکرێتن لەو ئاستە تەنها با بڵێن نەخۆش پێویستی بە لای جەنابتان نابیتن وەکو دکتۆرێکی شارەزا لە بوارە پێویستی بە دکتۆری پسپۆڕی شێرپەنجەش دەبێت دەبێت بەڵێ باشە هەر لە بیدایەتەوە کە ئەو حاڵەتە دەستنیشان کرا دێتە ناو چاودێری هەردوو لە ژێر چاودێری هەردوولا دەبیتن و تاوەکو حاڵەتەکەی متەقدمتر بی بەرەو پێشتر بچی و چارەسەریش نەشتەرگەری نەوێتن زیاتر ئەو دکتۆرە سەرپەرشتی دەکات کە شارەزای لە بواری شێرپەنجەوە هەیە. دکتۆر وەکو نەشتەرگەریەکە ئەگە باس لە کاتی نەشتەرگەریەکە بکەین و چۆنیەتی نەشتەرگەریەکە کە باسی نەشتەرگەری دەکرێت بە شێوەیەکی گشتی ترس هەیە لە لای خەڵک دەمێ بزانم ئەو چەند کاتی پێویستە ئەو نەشتەرگەریەی وەکو لابردنی پرۆستات دەکرێت لە کاتیش توشبوون بە شێرپەنجەی پرۆستات و چۆن دەکرێت؟ سەبارەت بە نەشتەرگەری هەڵگرتنی ڕیشەی پرۆستات نەشتەرگەرێکی گەورەیە و سەرو گەورەیە و زەحمەتە و دەیەوێتن تەواو پرۆستاتەکە هەڵبگیرێ لەگەر دەوروبەرەکەی و لەگەر ئەگەر غودەکانی دەوروبەری تووشی ئەو شێرپەنجەیە بوون ئەوانیش هەڵبگیرێتن دوایە ئەو کات میزەڵدان بە بۆڕی میزەوە بەسترێتەوە و چارەس نەشتەرگەریەکە ئاوا دەبێتن کاتی دەوێ حەسەب زەحمەتی عملیاتەکە لە چەند ساعتێکەوە جاروێ درێژ دەخایەنیتن لە بۆ سێ ساعت چوار ساعتیش. زۆر باشە دکتۆر نەخۆشی پرۆستات کەسێک کە پرۆستاتی هەبێتن ئەو کاریگەریانەی کە بە هۆکاری پرۆستاتەکەەوە لی دروست دەبێتن و زۆر تێدا دووبارە دەبێتەوە لەوانەیە زۆر کێشە لە بۆ دروست بکاتن یەک لەوانی کە زۆر باوترینە خەڵک پێوی دەناڵێنێتن دەبێتە هۆکارێک لە بۆ لاوازی جنسی دەمەوێ باسێک لەوەش بکەین کە تا چ ڕادەیەک کاریگەری لەسەر لاوازی جنسی و ئارەزووی سێکسی کەسەکە دەکاتن و چ بکرێتن لە بۆوە؟ دوام پرۆستات کێشە بۆ لاوازی جنسی دروست دەکات و دەرمانەکانی بۆ پرۆستاتیش بەکاردێتن ئەوانیش زۆر جار کێشە بۆ نەخۆش دروست دەکەن کە لەو بارەوە کێشەی توش بێتن. یانی جگە لە نەخۆشیەکە نەخۆشی پرۆستاتەکە کە کێشە دروست دەکاتن دەرمانەکانیش کە لەو بابەتە بەکاردێن زۆر جار کێشەی لە بۆ دروست دەکاتن بەڵام ئەگەر بە شێوازێکی زانستانە و دەرمانی تایبەت هەڵبژێردرێ و لەلایەن پسپۆڕەوە چارەسەر بکرێتن ئەو کات کەمتر کێشەی لە بۆ دروست دەبێت یان کێشەی لە بۆ دروست نابێتن. باشە دکتۆر بەڵێ فەرموودەن دکتۆر. دکتۆر زۆر جار خەڵک بە هەڕەمەکی با بڵێین بەبێ سەردانیکردنی دکتۆری شارەزا لە بوارەکە کاتێک کە تووشی ئەو لاوازی جنسیە دەبێتن دەبێتە بەکارهێنەرێکی وەکو دەرمانێک وەردەگریتن بەبێ ئەوەی بزانیتن کە کاریگەری لاوەکی و خراپەکانی چییە زۆر جار بیستمان ینی وەکو با بڵێن باشترکردنی ئارەزووی سێکسی و ئارەزووی جنسی خەڵک مندێک دەرمان هەیە کە بەکاردێندرێت و ناوەکانی با بڵێن لەناو خەڵک باوە دەبێتە هۆکاری ئەڵین کاریگەری لاوچەکانی زۆر زیاترە لە سوودەکەی دەمێ باسێک لەوە بکەین لە بۆ ئەو خەڵکانە دەکرێتن لە خۆوە بەبێ ئاگاداری پزیشک ئەو دەرمانە بەکاربێندرێتن. نە نەخێر چونکە ئەو دەرمانانە زۆربەیان کێشەی گەورە بۆ نەخۆش دروست دەکەن لەوانەیە تووشی جەڵتەی بکاتن دڵتەی مێشک جەڵتەی دڵ یاخود نەفەر هەیە پێ مردیە زۆر کەس دەرمانێک کە بەبێ ئەوەی پزیشکی پسپۆر لەو بابەتە لە بۆی نووسیبی. و خۆی دەچی لە سەیدەلیەکان داوا دەکا و دەرمانانە کۆنن وسە دەرمانی نوێ و تایبەت بەو بابەتە دروست بووە ئەو دەرمانانەی کە بۆ چارەسەری کێشەی جنسی بەکاردێ هەمان شت کێشەی پرۆستاتەکەش چارەسەر دەکاتن ئەو کات لەلایەن پزیشکی پسپۆڕەوە لە بۆی دیاری دەکرێتن دوو ئیسیفادە لەو دەرمانەی دەکە هەم چارەسەری پرۆستاتەکەی دەبی و هەم ئەو کێشانەی هەیەتی کۆتایی پێ دێتن بەڵام ئەگەر دەرمانی تری بەکارهێنا پرۆستاتەکەی ئەم کێشەکەی چارەسەر نابی و لە هەمان کاتدا زەرەریش بە خۆی دەگەینێتن. یانی دکتۆر وەکو ئەگەر لەلایەن پزیشکەوە ئەو با بڵێن چارەسەری بۆ بنووسرێتن وەکو کاریگەریەکەی ئەوە نابیتن بۆ وەکو تەند دەرمانێکی کاریگەری لەسەر پرۆستات هەبیتن و کاریگەری لەسەر لاوازیەکەش هەبێت نەخێر چونکە پزیشکی بە پسپۆڕ پێچەوانەوە بەڵێ دەبێتن دوو سوودی لێ وەردەگریت دوو هەم لە سوودی بۆ لێ وەردەگرێت لاوازیەکەم لە بۆ بەڵێ پرۆستاتەکە. بەڵێ چونکە پزیشکی پسپۆڕ کوتم حیسابی ئەو دەرمانە دەکاتن کە ناو خەڵک باو نییە و نەخۆش پێی نازانیتن و ئەو دەرمانانە بەکاردێنی کە لە دوو لاوە ئیسفادەی دەبیتن لە بۆ نەخۆشەکەی هەم ئەو کێشانەی چارەسەر دەکەم پرۆساتەکەی چارەسەر دەکا و دەرمانەکەش کێشەی تەندروستی لە بۆی دروست ناکاتن لە جیاتی ئەوەی تووشی مشکلەی وتمان دڵ و مێشک و ئەو بابەتانەی بکاتن یان مەترسی لەسەر ژیانی دروستکە نەخێر ئەسڵەن ئەوانەی باشتر دەکا و و سوودی باشتری دەبیت. دکتۆر کەمێک لەسەر بابەتەکەمان بمینینەوە. بەڵێ. پرۆستات زانیمان یانی کاریگەریی باش دروست دەکات لەسەر لاوازی جنسی. بەڵێ. ئەوانەی کە ئەو هۆکارانەی کە زۆر باون جگە لە پرۆستات لە ناو بەڵێ. خەڵک لەسەر کەسێکی ئاسایی بەڵێ. کاریگەریانی کە ڕۆژانە لە خەڵکێک ڕوو دەداتن بۆ نمونە چ بەڵێ. کاریگەری چ هۆکارێکی کەمان هەیە زۆر کاریگەری بەڵێ. لەسەر لاوازبوونی جنس بکات. بەڵێ کێشەکانی کە پیاوان تووشیان دەبیتن لەو بوارەوە زیاتر پەیوەندی بە وتمان تەمەن هۆکارێکە ڕاستە. دووەمینیان کێشانی جگەرە یاخود نێرگلە هۆکارێکە نەخۆشیە درێژخایەنەکان وەکو نەخۆشی زەخت یاخود نەخۆشی شەکرە. دکتۆر بەڵێ. قەلەقی سترێس ئەوانی هۆکارێکە تر لە کە بۆ بەڵێ ئەوانی لاوازی؟ تر کە باسمان نەکرد ئەوەیە کە کێشەی سترێس و کەمخەوی و ئەو ژیانەی کە خەڵک ئێستا تێیدایە بەو هەموو سترێسەوە ڕاستە. هەمویان ڕێخۆشکەرن لە بۆی خواردنە خێراکان کە بەکاردێتن هەمووی چارەسەری دەبیتن چکەوانە لە کۆتاییدا کاریگەری خراپ چ لەسەر جگەر بەجێ دێنن چ لەسەر ئەوەی چەوری لەش زیاد دەکەن بوونی چەوری زۆر لە لەشدا ئەو یەک لەو بابەتانەیە ئەو کات ئەوان نەخۆشانی کە چەوری زۆری خوێنیان هەیە کاریگەری لەسەر ئەو بوارەش دەبیت. باشە دکتۆر ئەوانەی زۆر لەناو خەڵک بە با بڵێین کە بە چاو دەبیندرێت لە چاو دەتوانی دەستنیشان بکرێتن کەم خەوی قەلەقی باشە سترێس و با بڵێن کێشانی جگەرە و نێرگەلە هەنی ئەوانە دەتوانین بڵێین هۆکاری ڕەیسینە بەڵێ لەگەر نەخۆشیە درێژخایەنەکانی کە وەکو گوتمان شەکرەیە زەختە یاخود ئەو دەرمانانەی کە لەو بابەتەوە بەکاردێن ئەوانیش دەبنە هۆکار دەبنە بۆ هۆکارێک لاوازی لە بۆ جنسی لاوازی جنسی وە یاخود ڕاستە. پەککەوتنی درێژخایەنی گورچیلەیە هۆکارە بۆ ئەو حاڵەتە. کاک دکتۆر دوا پرسیارمان ئەوەیە دەمانەوێت ڕوونکردنەوە بدەین لەسەر ئەوەی بەڵێ. شێوازی ژیان بەڵێ. شێوازی ژیانی ڕۆژانەی خەڵک و بەڵێ. لە خواردن خواردنەوە لە بەڵێ. هەمووانە بگرە بەڵێ. چ شتێک بەسوودە لە بۆ ئەو بەڵێ. نەخۆشیە کە کەسێک نەخۆشی پرۆستاتی هەبێ بۆ نمونە بەڵێ. چ چ نەوعە با بڵێین ژیانێک شێوازێکی ژیان بژیتن و خواردن خواردنەوەی بخواتن سوودی لێ ببینیتن. خۆی باشترین شێوازی کە سوودی هەبێتن ئەوەیە وەرزشکردنە جوولەیە ئەو نەخۆشە حرەکەی هەبیتن باشە پرۆستات لەو حاڵەتانە سەلامەتتر دەبیتن هەوکردنی ئیلتیاباتی بۆڕی میز و ڕێڕەوی میز زوو چارەسەر بکرێتن خواردنەکان کە کاریگەری پۆزەتیڤی دەبی لەسەر پرۆستات ئەوانەیە کە تاوەکو ئێستا لە دیراسەتەکان باس کرایە و سەلمێنراوە تۆوی کوولەکەیە یاخود تۆکودی یان تەماتەیە یان سەوزەکانە ئەوانە یان چای سەوزە هەموو کاریگەری باشی هەیە لەسەر پرۆستات بڵێم بەڵام ئەوە وەکو چارەسەر بەکاربینی لە جیاتی دەرمان جێگرەوەی ئەوە نییە بەڵام ئەوانە لە ژیانت داهبی ڕۆژانە بەکاری بینی چارەسەری باشی دەبیتن لەسەر پرۆستات بەڵێ نەبوونی قەبزیە چکە قەبزی کێشەی پرۆستات زیاتر دەکاتن بە تایبەتی ئەگەر درێژ خایەن بێ و زۆر بێتن ئەو حاڵەتەمان زیاتر دەبێت ینی ئاماژە بە شتەکی باش دەبێت پەیوەندی نێوان با بڵێین قەبزی لەگەڵ کەسێک کە نەخۆشی پرۆستاتی هەیە کاریگەری خراپی لەسەر هەیە؟ نیشانەکانی زیاتر دەکاتن لەبەرەوەی کۆم و پرۆستات لە نزیک یەکن جیرانی یەکن کاتێک لەو شێوە لەو شوێنە کە نەخۆشەکە قەبزی زۆری هەیە زەخت دروست دەبێتن ئەوە پەستان دەخاتە سەر پرۆستات و بۆڕی میز و کێشەی میزکردن لە بۆ نەخۆشەکە دروست دەبیتن. ئەو پرۆستاتەکە زەختی دەکەوتە سەرێ نیشانەکانی کە لە پرۆستات هەیە زیاتری دەکات. ڕاستە کاک دکتۆر زۆر سوپاست دەکەین بەو شێوە دێنە کۆتایی بەرنامەکەمان بە هیوای ئەوەی پێکەوە سوودێکی تەواومان گەیاند بێتن بۆ بینەران ئینشاءاللە و ئینشاءاللە لە کاتێکی کە لە داهاتووی نزیک یەک دەبینینەوە و بابەتێکی باوتر لە ناو کۆمەڵگا باس دەکەین بەردەوام دەبین لەو ئەوەی کە سوودێک ڕۆژانە و بەردەوام هەفتانە بە خەڵک بگەین زۆر سپاس بەخێر بێ دووبارە. زۆر سپاس لە بۆ توش دەستەکانت خۆش بێ بەڕێزم زۆر سپاس دەستان بینەران بەو شێوەیە دێنە کۆتایی پرۆگرامەکەمان بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک تا پرۆگرامێکی تر بە خواتان دەسپێرم خواتان لەگەڵ.